ئەم گۆشتە بازارەکانی پڕ کردووە. نرخی لە نیوەی کەمتری گۆشتی فرێشە. گۆشتی بەستوو ماوەیەکە هێنراوەتە سلێمانی و دواتر بۆ هەموو کوردستان و تەنانەت عێراقیش. بەهۆی هەرزانی نرخەکەی خواستێکی زۆری لەسەرە. وەکو بەکارهێنان زۆر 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 بەهیبە. گۆشتەکە وەکو حساب کە فرێش وایە. چونکە لە ڕابردوو شابینیمانە خۆیان چۆن حەیوانەکە ئاکڕن لە نێردرێ و بە بەڕاد و لێرە ڕاستەوخۆ بەناو هاوڵاتیانە ئەفرۆشرێتەوە و ئەم گۆشتە لە دەرەوەی وڵاتەوە هاوردە دەکرێت و بە شێوەیەکی یاسایی و تەندروست دەخرێتە بازارەکانە و ترسی گۆشتی قاچاقی لای هاوڵاتیان ڕەواندووەتەوە چونکە بارکۆدی تایبەتی پێوەیە و پشکنینی تەندروستی و کوالیتی کۆنترۆڵی بۆ کراوە ئەمە جی پی ئێسەکەیە باشە پێش ئەوەی بارەکە داگرین ئەم جی پی ئێسە لە ڕێی کۆمپیوتەرۆ ئاماژەی پێیە ئەگەر بۆ سەعاتێکیش بەڕادەکە کوژا بێت و ئاگاداریت یعنی بەڕادەکە کە لێوێت ناقز هەژدەیە کە ناقز هەژدە بوو گۆشتەکە بە هیچ شێوێک نایکاتەوە ئەگەر گۆشتیش بیکاتەوە بیبەسێتەوە من نەک ئەوەی ئەگەر بای 20 دەفتەر بێ 30 دەفتەر بای ملیۆن دۆلار بێ ئێمە خوا لە خۆمان ناڕەنجێنین چونکە بووینە جێ متمانەی خەڵک بەهۆی گرانی نرخی گۆشت نرخی باج لەسەر گومرکەکەی بۆ لە سەدا 50 لەلایەن حکومەتی هەرێمەوە کەم کرایەوە بەڵام هەر نرخەکەی بەرزە بۆی هاوڵاتیان زیاتر ئێستا خواستیان بۆ گۆشتی بەستووە و نرخەکەی بۆ هەر کیلۆیەک تەنها 10,000 دینارە لە ڕابردوو هاوڵاتیان بەهۆی هێنانی گۆشتی بەسەرچوو لە ڕێگەی قاچاغەوە ترسیان لە خواردنی گۆشتی بەستوو هەبوو بەڵام ئێستا گۆشتێک پەیدا بووە بە شێوەیەکی یاسایی و تەندروست بە بارکۆد و ڕۆژمێر دەهێنرێت و بە نرخێکی هەرزان بەبێ کێشە دەفرۆشێتە هاوڵاتیان بۆیە خواستێکی زۆری لەسەرە ئارام بەختیار کوردستان 24 سلێمانی